ئەکەوتە ڕێ هەوری پەڵەی پارا و تێر، بە فرمێسکی بای بە پەلەی لای گەرمەسێر. تیژڕێ و ڕوو بە پەرۆژ بوو بۆ سەر چیا، بۆ سەر پوشی زەرد هەڵگەڕا و جاران جا. جارانی سەوز سەرڕازاوە بە مرواری، بە شەونمی بەهاری لای کوردەواری. جارانی مەست بە بۆنی شەرابی بەهار، پیاڵەکەی پەڵەی گوڵ بوو تا دەمنزار. سنگکوتەر بوو تەکاندەر بوو وەکو لاوێ، لە ڕێگەی ئاواتی چەند ساڵەی جێماوێ. جاران ئاژەڵ ڕووە و پەچە و بەرەو کۆز بوو، ڕۆژگار کورت و چاوی خەواڵووی وەنەوز بوو. شوان کۆڕی شەو گەرمکەر بوو بە فووی شمشاڵ، جوڵەی ئەیا بە دەماری هەست و خەیاڵ. پاشان نۆرەی بەستەی دەمی هەرزەکار بوو، ئامان ئامان بۆ سروشتی کردگار بوو. بەستە ئەڵێن ئەوێ ئەڵێن نایڵێنەوە، تا کەیبانوون لە فرمانی شەوە بنەوە. شەوی جاران شەوگاری پاییزی درێژ، تا سوورایی ئەپەڕیە چاوی دێژوێش. بەستە ئەڵێن ئەوێ ئەڵێن نایجوونەوە، تاکو بێدار لە گریانی شەوە بنەوە. شەوی جاران خۆشەویستی دەستی ڕێز بوو، بازووی مردی لە مل و گەردناوێز بوو. هەستی فرمان ڕێکخستنی ڕێچکەی ژیان، گوزەرانی ئاسوودەیی و ئاڵوگۆڕی سادە و نیان. یاسای بەنرخ و گرانی ئەم خەڵکە بوو، بێفرمانیش فرمانداری ئەو کەڵکە بوو. ئەم وڵاتە پڕ لە پیت و پڕ سامانە، جێگەی فەڕ بوو پڕ بوو لە شەقڵی پیاوانە. ئەوە دیسان پاییزات گەڵا ڕێزانە، هەوری پەڵە ڕووە و شاخ و بەرەو کوێستانە. بەڵام ئێستا و شەوی ئێستا چۆن بە جۆشکەم، گڕی کۆڕی ساردەوە بوو بەچی خۆشکەم. شەوگاری تاریک و نوتەک چۆن ڕۆشنکەم، ئەم سەرگێژ و شێواوە چۆن هۆشنکەم. ئەی هەورەکە دای ڕێژە سەری تشرینە، وادەی پەڵە و ناشتنی تەرمی هاوینە. نۆرەی تۆیە بگری بەسەر هەمومانە، بەسەر ئێسک و پرووسکی ڕابردوومانە. بیشۆرەوە باسەر لە دەستی دیاری بێ، با قوڕخەست بێ بۆ سەری شەرمەزاری بێ.